نوروزەوە خوێندنگەی هۆزان یەکچان پێشانگایەکی زانستی لەژێر دروشمی زانست چرای ژیانە بۆ خوێندکارانی خوێندنگەکە ڕێخست. بابونه یادکانی راپرین و جشنی نوروز و مبستی زیاتر آشنابونی خوێندکاران خوێندنگای هۆزانی کچان بە کارە زانستیەکانیان بە ئامادەبوونی مامۆستایان و سەرپەرشتیارانی پەروەردەی خوێندنی کوردی پێشانگایەکی زانستی لە ژێر دروشمی زانست چرای ژیانە کردەوە کە سەرجەم بابەتەکانی لە خۆ گرتبوو. ئێمە بە بۆنەی یادەکانی ڕاپەڕینی نەورۆزەوە هەستاین بەکردنەوەی ئەم پێشانگایە زانستیە بۆ زیاتر ئاشنابوونی خوێندکاران بە بابەتەکانی کەیخانەیە. هەر بابەتێک و هەر پسپۆڕێک و خۆی بخۆی چەند چالاکیەکیان پێشکەش کردووە و چەند کاری دەستێکیان دروست کردووە کە تایبەتە بۆ بابەتانی کەیخێنن. کردنەوەی ئەم جۆرە پێشانگایانە سوودێکی زۆری هەیە. من دەستخۆشیان لێکەم، سوپاسیان ئەکەم. بەڕاستی بابەتی جوان، بابەتی زانستی، بابەتی علمی، بابەتی فۆلکلۆری، بابەتەکانیان زۆر جوان بوو، زۆر بابەتی سەرنجڕاکێشی تیا بوو. لەبەرەوە جێی خۆیەتی دەستخۆشیان لێ بکەین. پێویستە پەروەردەی کوردی لە شاری کەرکووک گرنگی بەم بابەتانە بدا بۆ ئەوەی زیاتر کەلەپوری کوردی، کەلتوری کوردی زیاتر بگەڕێتەوە ناو شارەکەمان و گرنگیدان بەو بابەتە زیاتر بێت. بە بۆنەی یادەکانی ڕاپەڕین و جشنی نەورۆزەوە پیرۆزبای خۆم ئاراستەی گەلی کوردەکەم بە تایبەتی کوردستان و کەرکووک زۆر پیرۆزبای لە هەموو خەڵکەکەین. بە ئێمە وەک قوتابخانەی هۆزان هەستاین بە کردنەوەی پێشانگایەکی زانستی پێکاتوە لە هەموو بابەتەکان. هیوادارین توانی بێتمان کارێکی باش سەرکەوتوو بەکەدەستێت. مامۆستایان و خوێندکاران خۆشحاڵی خۆیان دەربڕی بە یادەکانی ڕاپەڕین و نەورۆز و کردنەوەی پێشانگاکەشیان بەهاندەر و پشتیوانی کردن لە بەهرە و تواناکانی خوێندکاران وەسف کرد. سەرتا بە بۆنەی یادەکانی ڕاپەڕین و نەورۆز و پیرۆزبایەکی گەرم ئاراستەی سەرجەم گەلی کوردەکەم و لێرەش ئێمە ئەمڕۆ هەستاین بە ئەنجامدانی فیستیڤاڵێک کە تیایدا ئاشاکردنی مادە زانستیەکان بوو بە خوێندکاران و هیوادارم لێرەشەوە خوێندکاران سوودێکی زۆریان پێگەیشت بێت و تێگەیشت بێتن لە مادانە. ئەمڕۆ بەشداریمان کردن پێشانگایە بەڕاستی کار و چالاکی شتی سەرکەوتوویان کردبوو، شتی جوان و جیاوازیان کردبوو. بەڕاستی جێگەی دەستخۆشیە و ڕاستە سەرجەم قوتابخانەکان چالاکیەکەن و پێشانگاکەنەوە، بەڵام پێشانگاکە یەمان جیاواز و زۆشتی کوردەواری فولکلۆری جوان نەکردبوو. من بەتایبەتی شتە وەرزشەکانم بەدڵ بوو چونکە خۆمان وەرزشین و پشتگیری ئەوان ئەکەین و دەستخۆشی لە کارگێڕی قوتابخانەکە ئەکەم. زۆر خۆشحاڵم بەکردنەوەی ئەم پێشانگایە و دەستخۆشی لە مامۆستاکان مەکەم. هیوای سەرکەوتن بۆ هەموو لایەکە خوازم. هیوادارم بە زووترین کات بە ڕێزمان جەلال بگەڕێتەوە ناومان و هیوای چاکبوونەوەی پەلەی بۆ ئەخوازم. دەستخۆشی لە دکتۆر نەدوەندی ناکەم بۆ هەموو کارەکانی. بەڕاستی جێگای دەستی دیارە. ئێمە وەکو قوتابخانەی هۆزان لە بەشی زانستی پیرۆزبایی یادی ڕاپەڕین و جەژنی نەورۆزتان لێ ئەکەین. هیوادارم هیوای سەرکەوتن بۆ ئەوانە خوازین کە لە هەمووانەکانە بەشداریمان کردووە. بەڕای خوێندکاران کردنەوە و ڕێخستنی پێشانگای زانستی دەبێتە فاکتەرێک بۆ هاندانیان و ئاشنابوونی خوێندکاران بە توانە و بەهرەکانی یەکتر بۆ ئەوەی زیاتر گرنگی بە خوێندنی کوردی بدرێت لە شارەکەدا. بەناسایی کەناڵی ئاسمانی کەرکووک. وەفدێک بە سەرپەرشتی مەلا کەریم لە پرسراوی بازنەی ڕێخستنی حەمرێنی یەکێتی نیشتیمانی کوردستان و بە ئامادەبوونی کادر و ئەندامانی یەکێتی نیشتیمانی کوردستان